ئەی گەر دوو معاشی نە خۆی بۆ ئاکر کردووە. وەی لاوانی شێوێ خەڵک وا خەوێ. ئەی بە قوربانی باوە گەورە بم. ئەم عادەتە و تەرکە لاز و گیان هیچی پێوە نییەش بە قوربان. ڕۆڵە جان، ڕۆڵە جان وازی لێ بێنە لە باوە گەورە. ئەڵێی بە شیلە بۆ وەڵگرتووە. لە باوە تۆش تۆزە کۆشت داپۆش. ببورن من ویستم لێرە بەرە کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕات. دەمت داخە حەت حەتۆکە. بەڕێزان بەڕێزان. بۆ وەڵا بابێ خۆشێ بۆ کوێ؟ بەڵێ بەڵێ. ئەزانین چۆنە خۆ من ناڵێم خەیرا گاریەکە هەموو شتێ بەخێر کرد بە مانای خۆی بە قوربانی داوم من هەموو شتێ کرد بە مناکە بە قورعانم. کچی خۆم تۆ بە دەموچاوتا دیارە هێشتا زۆرم ماوە. ئێ بە قوربانی ئەو خوایە بم دەلەو چاو. ئاگرت تێ بێ. خەڵک لە خەو. ئەوە مناڵی قوڕ بەسەرەکە سەرەو خواراتوە. هیچ ئەی باوکە. زمانی ئامە هیچوە. خۆتە سوتێنی ئەوە نییە خۆی سوتێنی خۆ سوتێنەکان کاتێکەی جوانە. خۆم ساڵی شەشی ابتدایی. ئافەرین دەستت خۆش بێ ئیشێ باشێ کرد لەوە. لام پیس و خۆشنەکان ناچوونە دەرەوە. ئەی عەمرێ نەمێنەوە بۆ ئەنیسگەری پیەکەی چاو چاو داوەشێ و دوو دەستکە کوزەڵێ چێ بە بن باخەڵ تایبەتی من مۆبایلێکم بووە بۆ کڕم. بەشەقەو بم بۆ پەتری بەشەقەو بم بۆ پەتری. بیژێڕم سەربانەکە بۆ تا.